کمیتەکانی دەوروبەری کەرکووک ئەنجامدا لە کۆبنەکەدا ئاتیشکی خستە سەر چەندین تەوەر لەوانە دەرەنجامی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنرانی عێراق و ئەنجومەنی پارێزگای کەرکووک و ڕۆڵی ئیداریی کەرکووک لە بەرەوپێشچوونی پارێزگاکە. لە کۆبنەوەکەدا سۆمامەند تاکیدی کردەوە یەکێتی نیشتیمانی کوردستان لە سەر داوای ڕێکخستنەکانی و جەماوەرەکەی بە لیستی سەربەخۆ دابەزی، بەڵام دەرەنجامی هەڵبژاردنەکان لە خواستی یەکێتی و جەماوەرەکەیدا نەبوو. هۆکارەکەشی بۆ چەند مەسەلەیەک گەڕاندەوە، لەوانە هاتنەوەی ناوی زیاتر لە 170,000 کەسی مردوو و تەزویرکردن لە زۆر شوێن، تەنانەت یەکێتی بۆ ڕێگرتن لەو کارە دزیێوانە شەهیدیشیدا. لە زۆربەی بنکەکانی دیکە غەدر لە یەکێتی کرابوو، دەنگەکانی بۆ لایەنەکانی دیکە نوسرابوون. وتیشی سەرڕای هەموو ئەمانە یەکێتی ڕازی بوو بە دەرەنجامەکان، ئەویش لە سۆنگەی ئەوەی کە بڕوای تەواوی بە دیموکراسیەت هەیە. هەروەها وتی یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆڵ و پێگەی خۆی لە کوردستان بە تایبەتی و عێراق بەگشتی هەیە و تەنانەت وڵاتانی جیهان و دراوسێش دان بە ڕۆڵی یەکێتیدا دەنێن، هەر بۆیە کەمکردنەوەی چەند کورسیەک لە ڕۆڵ و قورسایی و سەنگی یەکێتی کەم ناکاتەوە. سەبارەت بە هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراق و ئەنجومەنی پارێزگای کەرکووک لێپرسراوی مەڵبەند وتی وەک چۆن لە پێشوودا یەکێتی نیشتیمانی کوردستان خۆی بە خاوەنی ئەم شارە زانی و هەمیشە بەپەرەشەوە بۆ خزمەتکردنی خەڵکی ئەم ناوچەیە، بۆیە پێویستە یەکێتی ئامادەکاری باش بۆ ئەو هەڵبژاردنانە بکات و بۆ هەموو لایەکی بسەلمێنێت کە کەرکووک قەڵای سەوزی یەکێتیە. ئاسۆمامەند وتی ماوەی 8 ساڵ هەڵبژاردن لە پارێزگای کەرکووکدا نەکراوە. خەڵکی کەرکووکی چاوەڕوانیەوەن کە کاری باشتریان بۆ بکرێت. ئێمەش وەک یەکێتی هەمیشە بە تەنگی ئەوە هاتووین کە کاری باشیان بۆ بکەین، بۆیە سوورین لەسەرەوەی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگا لە کەرکووک ئەنجام بدرێت. لەبارەی ڕۆڵی ئیدارەی کەرکووک لە بەرەوپێشچوونی پارێزگاکە ئاسۆمامەند وتی لای هەمووان ئاشکرایە لەو ڕۆژەی دکتۆر نەجمەدین کەریم وەک پارێزگاری کەرکووک دەست بەکار بووە، بە شایەتی هەموو لایەک تەنانەت نەتەوە مەزەبەکانی دیکە کەرکووک بەرەوپێشچوونی تەواوی لە بوارە جیاجیەکاندا بەخۆی بینیوە، وەک بواری ئەمنی و تەندروستی و پەروەردە و ئاو و کارەبا و پرد و ڕێگاوبان و گۆڕەپان و باخچەکان و زیادکردنی پانتایی سەوزایی لە پارێزگاکە. وتیشی هەموو ئەمانە مایەی خۆشحاڵی بۆ یەکێتی کە توانیویەتی کەسێکی بەتوانا و شارەزا لەو پۆسە گرنگەدا دابنێ کە ببێتە جێی ڕەزامەندی و متمانی هەموو لایەک ببێت. جیاوازی لێپرسراوی مەڵبەند ئاماژەی بۆ ئەوە کرد جێیداخە هەندێک کەس و لایەن هەن بۆ مەرامی تایبەتی و بەژەوەندی تەستی خۆیان هەولی ناشرینکردنی ئیداریی کەرکووک دەدەن، بەڵام خۆشبەختانە هەموو ئەو هەوڵانە شکستیان خواردووە و شکستیش دەخۆن، چونکە خەڵکی ئەم شارە هوشیارن و بەچاوی خۆیان دەبینن چێ خەمخۆریانە و چێ تا ئێستا هەولی بێوچانی داوە لە خزمەتکردنیان و لامەوەیکی کورددا توانویەتی سیمایەکی جوان بە شارەکە ببەخشێت و کاری بۆ دەکات لە داهاتوودا ئەم شارە بکاتە شارێکی نمونەیی کە شایانی دانیشتوانەکەی بێت و خەڵکەکەی بە خۆشگوزەرانی تێیدا بژین. خالیشوانی سەرۆکی لێژنەی قانونی لە ئەنجومەنی نوێنرانی عێراق ڕاگەیاند کۆبنەوەی سەرۆکی ئەنجومەنی نوێنران و سەرۆکی فراکسیۆنەکان کۆتایی هات بەوەی بگەنە ڕێککەوتن لە سەر پرۆژە قانونی هەڵبژاردنەکان.